دەربارەی پێکهێنانی حکومەتی نوێی عێراق و وەفدی دانوستانکاری کورد پەرلەمانتاران و ڕۆژنامەنووسانی کوردستان ئاماژە بەوە دەکەن بەهۆی ئەوەی کورد ئەزموونی تاڵی لەگەڵ حکومەتەکانی رابردوودا هەیە و ئەو حکومەتانە پابەندی بەڵێنەکانیان بۆ جێبەجێکردنی مافەکانی کورد نەبوونا دەبێت وەفدی دانوستانکاری کورد هەڵوێستی جددی بنوێنێت و پێداگری لەسەر جێبەجێکردنی ئەو مافانە بکات. لەئێستادا سەرجەم لایەنە سیاسیەکانی عێراق لە سەروبەندی پێگەنانی حکومەتی داهاتوودان ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقی ئاماژە بۆ دەکات بەهۆی ئەوەی لە ڕابردوودا لایەنە عێراقیەکان پابەندی بەڵێنەکانیان نەبوونا لەگەڵ لایەنی کوردیدا بۆیە ئەم جارەیان سەرکردایەتی سیاسی کورد بیری لەوە کردۆتەوە مەرجی پێشوەختی هەبێت بۆ بەشداریکردن لە حکومەتی داهاتووی عێراقدا. هاوکات داوای لە وەفدی دانوستانکاری کوردیش کرد کە هەڵوێستی جددی بنوێنێت بۆ جێبەجێکردنی مافەڕەواکانی گەلی کورد لە چوارچێوەی حکومەتی عێراقدا. ئاشکرایە لای هەمومان کورد کۆمەڵی کێشەی هەڵپەچێراوی لەگەڵ بەها هەیە. ئەم کێشانەش ساڵ بە ساڵ قوڵتر ئەبوونەوە و ناکۆکیەکان گەورەتر بوو و کارکردن لە بینی بەغدا و حکومەتی هەرێم بە شێوەیەکی گشتی گەیشت بۆ بنبەست. زۆرجار پەرلەمانتار لە پەرلەمان دەرچووینە، وەزیرەکانمان کشاونەتەوە. بۆیە گرنگە لە سەروبەندی تەشکیلی حکومەتی تازە وەفدی تەفاوزی مفاوەزاکە بزانێت و پێداگری لەسەر خاڵە گرنگەکان بکات. یەکێک لە مەسەلەی موچەیە، ئەو موچە براوەیە کە ئەمە ناکرێت هەڵی گرین بۆ دواتر. لەگەڵ ئەوەشە ئەمڕۆ مەسەلەی پێشمەرگە و بوونی پێشمەرگە لەو ناوچانە هەیە. ناکرێت جارێکی تر ئێمە بگەڕێینەوە لەگەڵ حکومەتی عێراقی باس دەمانە و مانەوە نەکەین. دەبێ ئەمڕۆ باس لەوە بکەین پێشمەرگە لەو ناوچانە شەڕی هەموو عێراقەکات، شەڕی هەموو خاکی عێراقەکات لە بەرامبەر گروپێکی تێرۆریستی توندڕەوی نێودەوڵەتی. ڕۆژنامە نووسانی شاری کەرکووکیش داوا لە وەفدی دانوستانکاری کوردی دەکەن پێداگیری بکەن لەسەر مانەوەی هێزەکانی پێشمەرگە لە سنورەکانی باشووری کوردستان بەو پێیەی ئەو هێزە هێزێکی نیزامی و دەستوریە و لە کاتی چۆڵکردنی ناوچەکەش لەلایەن سوپای عێراقەوە بە خوێنی خۆیان پارێزگاریان لە دانیشتوانی ئەو ناوچانە کردووە. هاوکات لە کاتی جێبەجێنەکردنی داواکانی گەلی کوردیش پێویستە سەرکردایەتی سیاسی کورد بەشداری لە حکومەتی نوێی عێراق نەکات و بکشێتەوە. وەفدی دانوستکاری کورد پێویستە زۆر بەڕوونی هەموو داواکاریەکانی کورد بخاتە پێش چاو بە مەبەستی ئەوەی کە جێبەجێ بکرێن لە ڕووی بودجەوە. پێویست دەکا کە ئێمەی کورد بەشە بودجەی تەواوی خۆمان لە عێراقدا وەرگرین. بە هیچ شێوەیەک بابەتی پێشمەرگە پجێ نەخرێ و دەبێ هەموو داواکاریەکانی پێشمەرگە هەمووی جێبەجێ بکرێ. ئەگەر هاتوو حکومەتی عێراقی بە داواکاریەکانی کورد ڕازی نەبوو، جێبەجێی نەکرد، من پێم باشە سەرکردایەتی کورد پیرۆزبایی لەم حکومەتەی ئێستای عێراق بکا. ئێمە ببین بە جیرانی ئەم حکومەتەی ئێستای عێراق دەکرێت کورد داوای هەندێک زەمانات کە یەکێک لەو خاڵانە کە ئێستا کورد پێداگری لە سەرەکا پێویستە کورد زۆر سوور بێت لەسەری لە بەرامبەر ئەمریکا و لە بەرامبەر ئێرانیش. ئەوەیە کە لە ئەگەری کشانەوەی کورد لە حکومەتدا ئەو حکومەتە هەڵوەشێتەوە و ئەو حکومەتە با بڵێن یاسایی نەمێەوە شەرعیەتی نەمێنێ. بۆیە من پێم وایە ئەوەی کە لەو خاڵانەیە کە پێویستە کورد پێداگری لەسەرەکا دوو کورد هەندێک لەو یاسایانی کە پێویستە چی وەک یاسای نەوتوگاز یاخود وەک یاسای گەڕانەوەی یەکەی ئیدارەکان بۆ سەرکردبوو پێویستە سەقفی زەمەنیان بۆ دانا لە پەرلەمان. ئەگەر پەرلەمان وە کوتلەکان پابند نەبوون لەو سەقفە زەمەنیانەیە تێپەڕێنن ئەوە پێویستە کورد دوای ئەو سەقفە زەمیانە هەڵوێستی بەکشانەوە بێ لە حکومەت و حکومەت شەوکاتە شەرعیەت لە دەسەدا. بەڕای چاودێرانی سیاسی بۆ دەربازبوونی عێراق لە قەیرانەکان پێگەنانی حکومەتی بنکەفراوان باشترین چارەسەرە. ئاماژە بۆ ئەوەش دەکەن پێویستە کورد دڵنیا بێت لە جێبەجێکردنی داواکاریەکانی و ڕۆڵی سەرەشی بنێت لە گۆڕەپانی سیاسی. ئەگەرنا بەشداریکردنی حکومەتی داهاتوو ئاسنی ساردکوتینە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی.